بینەرانی خۆشەویست راپۆرتێکی زۆر تایبەتمان بۆ ئامادەکردوون فەرمون پێکەوە بە پەرۆشەوە سەیری کەین. هەفتەی ڕابردوو ستافی لایک مەگەزین بوونە میوانی ئەڤین ژنوژیان. ستافی مەگەزین بوونە میوانی مەگەزین. لا أوزع الدوام يا أخي صار فيلم هندي دكان. هاتش فيلم سير فيلم هندي دكان. نوشيني طبيعي. يا ريكان أنجام درا قاقا وبيكنين بهوا دافري. كتير أمراض البنز. دوبارة بلا نزار. تشبه كتير بلا. سيامن. جانجورة. جبمانجة جباري دي. كي. برد بروتو خودي. هەمووان پێکەوە گۆرانی لایک مەگەزینیان وێ نامەیەکی خۆشە زۆر بە جۆش و خێڕۆشە هەموو ڕۆژی شەمانە لایک مەگەزین هەموو ڕۆژی شەمانە لایک مەگەزین هەکوێ ئەم جیهانە مەگەزین لەگەڵتانە هەموو ڕۆژی شەمانە لایک مەگەزین هەموو ڕۆژی شەمانە لایک مەگەزین بابینە سەر بەشە لە بەرچاون بووەکانی پرۆگرامەکە سەرەتا نوشین عەباسی پێشکەشکاری شۆخ و شەنگمان بەوج لە کوردیانەی پۆشی بووی لە ڕۆژی جلوبەرگی کوردیدا زۆر خانومان دەرکەوتبوو ئێرە نوشین گیان لابۆ هەمووتان سپاس کە هاتن هیوادارم کاتێکی خۆش و هەموو کات بەختەوەر و دڵخۆش بن لەو ڤیدۆیەی ستافی ئەڤین ژنوژیان ئامادەیان کردبوو کە ستافی لایک مەگەزین بە ترسناک ناسراوە بە وێنەی شادی بەخشەوە دەرکەوتن پرۆگرامی مەگەزین فراو فرنەشتی جوانە بێزەرنە بن لە دیاری باسی هونەرمەندانە هەرگیز ئەڤین ئاسۆتان ئاوا نەدیوە سلاو بۆ هەمووتان ئەمەش تەنها لە بەرخاتری ستافی لایک مەگەزین کاتێ ئەڤین ئاسۆ ئەو ڤیدۆ کلیپەی بینی کە ستافی لایک مەگەزین ئامادەیان کردبوو ئەوانی بە تەنیا بەجێ نەهێشت نەمردن منیشتان ئاوا بینی لە یاری وشە و هیدفۆندا شەبنەم کە زمانی کوردی باش نەدەزانی و زۆرترین وشەی کوردی ئاشکرا کرد هەمووانی سەرسام کرد شەبنەم باشتر بوو یان شاکی من چەند کەس بۆ شەبنەم نانا بە چەپلە بە چەپلە چەپلەکانتان بۆ شەبنەم چەپلەکانتان بۆ شاکی دەیدەی نارا جمهوره هەیە جمهوره هەیە کەرەم کە کەرەم کە هەر بەڕاستی ئێمە تێنەگەیشتین نوشین بە چه زمانی قسە دەکات ئەی ئێوە زوزو جانجۆرە تراکتۆر ساڵشۆرە تراکتۆر جانجۆرە جەبمانگە جەبارە دێ مازیقۆ ماستاو مازیقۆ کۆجا میری خوتا کۆجا میری ئەوە ئەسڵەن لیپسینگی نییە کێ بەردەبرۆ تۆ خۆت بینی وا پێدەچێ کارۆخی پەیامنێرمان لە یاریەکە تێنەگەیشتە بێ کی بە جدی بە جۆم نەیزیانێ قینا ئەبێ جۆمەیە کاتاڕوا خێرا کە زوو بیڵێ بەرنامەیەکی شادی بەخش لەگەڵ گرووپێکی شادی بەخش وا دەکا بینەریش چەند ساتێکی پڕجۆش و خرۆش بگوزەرێنە بەشێکی تری لە بەرچاون نەبوو هەبوو ئەویش گەورەی خێزانەکەی لایک مەگەزین بوو ئەگەرچی پێنج کەس وەک نوێنەر بەشداری پرۆگرامەکەیان کردبێ بەڵام گرووپێکی گەورەی ماندوونە ناز هەن کە هەموو هەفتەیەک بۆ ئامادەکردنی بەرنامەیەکی تایبەت ڕەنج دەدەن خێزانی لایک مەگەزین خێزانی نێت تی ڤی ژیان لای ئێمەیە